شەبنەم بارانی یەکێکە لەو خانمە مۆدێلانەی ناوی لە black list ە لە باڕ و ڕێستۆرانتەکانی شاری سلێمانی، ئایا ناوی لەو 110 نەفەرەدا هەیە کە black list ن؟ شەبنەم چۆن وڵامیان دەداتەوە لەبارەی ئەم black list ە؟ دەڵێ خۆیان ئیشیان بە کچە مۆدێلەکانە بۆ ڕیکلام و هەندێک شتی تر. ئەی مۆدێلەکانی تر چی دەڵێن لەو بارەیەوە؟ تەواوی زانیاریەکان لە کلیل میدیا. سڵاو لە کلیل میدیاوە دووبارە گەڕاینەوە لاتان بە بابەتێکی زۆر جیاواز پێش ئەوەی سەیری ڤیدیۆکەمان بکەی لایک و comment و share ت بیر نەچێ وەرەوە subscribe ی کەناڵەکەمان بکە و زەنگۆڵەکەش دابگرە بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی بابەتەکانمان ببینی وەروا سناپچاتەکەشمان add بکە بە ناوی کلیل میدیا بۆ ئەوەی تۆی خۆشەویست ئاگاداری کار و چالاکی ڕۆژانەمان بی و هەروەها دەتوانیت لە ڕێگای سناپچاتەوەش پەیوەندیمان پێوە بکەیت. دەنگۆیەکی زۆر هەیە لەو چەند ڕۆژەی ڕابردوو لە سۆشیال میدیا باس لەوە دەکەن خانمە مۆدێلەکان بۆیان نییە لەمەودوا بچنە باڕ و ڕێستۆرانتەکان و هەمووشیان لە دوای یەکتری ئەو باڕ و ڕێستۆرانتانە ئەو شوێنانە لە کچە مۆدێلەکان قەدەغە دەکەن و هەروەها یەکێک لەو شوێنانە کە دەستپێشخەری کرد و black list ی دانا بە ناوی مەبەست عوسمان کە خاوەنی ڕێستورانتی The Grill ی شاری سلێمانییە و باس لەوە دەکاتن زۆربەی خانمە مۆدێلەکان نزیکەی 87 مۆدێل دەبێتن و هەروەها تاوەکو ئێستا کە من بۆ ئێوەی خۆشەویست قسە دەکەم ئەو کەسانە نزیکەی 110 نەفەر دەبن ناویان لە black list ە ئەو 110 نەفەرەیە تەنها خانم مۆدێلەکان ناگرێتەوە و زۆربەی ئافرەتی تر و و پیاوی تر و کەسی ناودار و بەناوبانگیش دەگرێتەوە، ئەمەش هۆکارەکە بۆ ئەوەیە مەبەست عوسمان کە خاوەنی The Grill ە باس لەوە دەکاتن زۆربەی ئەو خانمە مۆدێلانەی کە ڕوو دەکەنە ڕێستورانتەکەمان لەناو خۆیان بەشەڕ دێن مەبەستی ئەوەیە خانمێکی مۆدێل لەسەر مێزێک دانیشتووە ئەوی تریش لەسەر کورسی و مێزێکی تر دانیشتووە لەگەڵ یەکتری هەڵناکەن و دەبێتە شەڕیان و ئەو کەسانەی کە لە چادەوریان دانیشتوونە بێزار دەبن لەوەی کە هەموو کاتێک مۆبایلەکانیان لە دەستە و وێنەی خەڵک دەگرن و بڵاویان دەکەنەوە لەبەرئەوەش زۆربەی خەڵک پێی ناخۆشە کاتێک دێتە ئەو شوێنانە لە کامێرە دەرچێتن و ئەوجا چ خانمە مۆدێلێک بڵاوی بکاتەوە وا حیساب بکە کە هەموو کوردستان ئەو کەسەی بینیوە چۆتە ئەو شوێنانە وەروها باس لەوەش دەکەن ئەو خانمە مۆدێلانە جل و بەرگی وا لەبەر دەکەن لەگەڵ عادەت و تەقالیدی کوردی ناگونجێتن و هەڵسوکەوت و سەیر و سەمەرەکانیان ئەو شوێنە تێک دەدەن بۆیە ئێمەش بڕیارماندا و خەڵکێکی زۆریش گلەیی دەکرد لەوەی ئەو خانمە مۆدێلانە سەحەتی خەڵکیان تێکداوە کە لەو شوێنانە دا دادەنیشن وەروا مەبەست عوسمان باس لەوە دەکاتن لەمەودوا هیچ کەسێک تەلەفۆن نەکا کە ئەو جۆرە خانمانە بێنە ڕێستۆرانتەکەمان و هەر پێش ئەوەی بێنە ڕێستۆرانتەکەمان ڕێگەیان نادەین لەبەرئەوەی گەر پێش بێی ڕێستۆرانتەکەمان دەبێت تەلەفۆن بکەی و شوێن حجز بکەی ناوت دەنوسرێ هەر کاتێک کە ناوت نوسرا دەزانین ئەو کەسانەن و ڕاستەخۆ پێیان دەڵێن پێویست ناکە ئێوە بێنە شوێنەکانی مە و وە بڕۆنە شوێنێکی تر کە لە ئێوە دەوەشێتەوە وەروها لەو بارەیەوە خانمە مۆدێل شەبنەم بارانی هاتە جواب و وەروها باس لەوە دەکاتن پێویست ناکا تەڕ و وشک بەیەکەوە بسوتێندرێ لەبەرئەوەی خانمە مۆدێلی باش هەیە و خانمە مۆدێلی خراپ هەیە، خانمە مۆدێلی باش ئەو خانمەیە کە کاری مۆدێلی دەکاتن و کارەکەی بە شێوازێکی ڕێک و پێک دەکاتن، بەڵام خانمی تر هەیە بە ناوی مۆدێل بوونەوە زۆر کار بەو ناوەیە دەکەن، بۆیە هەموو کچە مۆدێلەکان لەلای خەڵک ناشرین بوونە بە ناوی مۆدێلەوە، وەروەها دەڵێتن زۆربەی ئەو کەسانەی کە دەچنە ئەو شوێنانە جلیان لە جلی مۆدێلەکان و ڕووتتر و کراوەترە، بۆیە ئێمە زۆر focus مان لەسەرە و خەڵکێکی زۆر چاوی لەسەر ئێمەیە، بۆیە خەڵک زیاتر ئێمە دەبینێتن کە جلێک لەبەر دەکەین دەبێتە جێ خواست و باسی خەڵک نەوەک خەڵکی تر زۆر جلی ڕووتترە وەرەوە خانم باس لەوە دەکاتن هەر کاتێک من چوومە هەر شوێنێک بۆ ڕیکلام کردن ئەوە نەمهێشتووە هیچ کەسێک لە کامیرەکەمەوە دەرچێ، تەنها ئەو بڕاندەی کە پێویستە وێنەی بگرم وێنەی ئەو شتانەم گرتووە، وەروەها دەشڵێتن ئەو شوێنانە پێویستیان بە ئێمەیە بۆ ئەوەی ئێمە. ڕیکلام بۆ ڕێستۆرانتەکان بکەین و بەبۆنەی ئێمەوە خەڵکی زیاتر ئەو شوێنە بناسێتن بۆ ئەوەی زیاتر سەردانیان بکاتن وەروەها باس لەوە دەکەن تاوەکو ئێستا شەبنەم ناوی ئاشکرا نەبووە ئایا لەناو ئەو black list ەیە لەو ڕێستۆرانتە یاخود نا، لەبەرئەوەی خاوەنی ڕێستۆرانتەکە باسی لەوە کرد نامەوێ ناوی هیچ کەسێک لەکەدار بکەین و ناوی هیچ کەسێک ئاشکرا بکەین، بەڵام شەبنەم باس لەوە دەکا تاوەکو ئێستا هەوڵی نەداوە بچێتەوە ئەو ڕێستۆرانتە، وەروەها شەبنەم دەڵێ پێویست ناکا هەموو کەسێک بە یەک چاو سەیر بکرێتن، لەبەرئەوەی زۆر خانمە مۆدێل هەیە بە شێوازێکی ڕێک و پێک دەچنە ئەو شوێنانەوە بەبێ هیچ کێشەیەک، وەروەها مەبەست عوسمان باس لەوە دەکاتن ڕاستە خانمە مۆدێل هەیە زۆر بە شێوازێکی ڕێک و پێک دێتە شوێنەکەی ئێمە، ئێمە ڕێز لەو خانمە مۆدێلانە دەگرین، تەنها ڕێز لەو خانمە مۆدێلانە ناگرین و نایهێڵین بێنە ژوورەوە و black list مان کردووە کە تووشی کێشەمان دەکەنەوە و ئەو شوێنەیە تێک دەدەن، بۆیە زۆربەی خانمە مۆدێلەکان بۆیان هەیە سەردانی The Grill بکەن، بەڵام هەندێکیان ناویان لە black list ە، تاوەکو ئێستا چەندین جار کێشەیان بۆ ئێمە دروست کردووە و خەڵکیان ئیزعاج کردووە، وەروها باس لەوەش دەکەن ئەو شوێنانە کە بە ناوی live music و ڕێستورانت ناسراوە لە لای خەڵک، هەموو خەڵک باس لەوە دەکات زۆربەی مۆدێلەکان ئەو شوێنانەیان بە خەڵک ناساند و وەروا شەبنەم باس لەوە دەکاتن من چوومەتە زۆربەی ڕێستۆرانتەکان نەیانهێشتووە کە پارە بدەم و پارەیان لێ وەرنەگرتووم لەبەرئەوەی وتویانە پێویستە دووسێ پۆستمان بکەی و و ئێمەش tag بکەی بۆ ئەوەی زیاتر شوێنەکەمان ناوبانگی زیاتر بێتن شەبنەم دەڵێ زۆرم پێ سەیر بوو کە هاوڕێیەکەم تەلەفۆنی بۆ کردم و وتی زۆربەی مۆدێلەکان ناتوانن بچنە ئەو شوێنەیە شەبنەم بارانی تاوەکو ئێستا دڵنیا نییە کە ناوی ئەویش لەو شوێنە لە black list ە یاخود نا ئایا تۆ وەکو هاوڵاتییەک پێت باشە ئەو جۆرە مۆدێلانە کە لە کوردستان هەنە بە ناوی مۆدێل زۆر شتی خراپ دەکەن ئایا پێت باشە ئەو شوێنانە بلۆکیان بکەن و بیانهێنە ناو black list ەوە بۆ ئەوەی کە خەڵکانی تر دەڕۆنە ئەو شوێنانە ئیزعاجیان نەکەن ڕای خۆت بۆمان لە comment بنوسە. زۆر سوپاس بۆ سەیرکردنی تەواوی ڤیدیۆکەمان وە پێتان خۆشە ئەم جارە لەسەر چ کەسایەتێکی تری بەناوبانگی کوردستان یاخود لەسەر چ بابەتێک ڤیدیۆ دروست بکەین بۆمان لە comment بنوسن وە هەروەها لایک و comment و share ت بیر نەچێ وە subscribe ی کەناڵەکەمان بکەن و زانگۆڵەکەش دابگرن بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی بابەتەکانمان ببینی وە سناپچاتەکەشمان add بکە بەناوی کلیل میدیا بۆ ئەوەی تۆی خۆشەویست ئاگاداری کارو چالاکی ڕۆژانەمان بی وە هەروەها دەتوانی لە ڕێگای سناپچاتەوەش پەیوەندیمان پێوە بکەی ئێمەش ڕاستەوخۆ وەڵامتان دەدەینەوە هەموو کاتێک باشترینەکان لە کلیل میدیا.